الله أكبر سنة الله أكبر الله أكبر لشو روجك بين جدار أم بان دري بجوي معنا خلقان ابن بتنجور هيا نهر جوي يا هيا كجي اهتمامي بيت هيا بيوايا أمجوري كالبان كردنا بو نويش کاتی نوێژەکە دیاری کراوە ڵڵ. هەیە زیاتر وا هەستەک کە ئەمە پەروەردگاری داوەتی دەکات، بۆ گفت و گۆکردن و حیوار و هەڵڕشتنی ئەوی لە ناخایەتی، ئەو کێشەیەی ئەو داوایەی، ئەو ئاوای کە هیەتی خدامەعی دەکەی پێداوە. هەیە لەمە فراوانتر بیرە کاتەوە دەڵێ ناها، كأول كأفرميت الله أكبر الله أكبر يعني أهجات لأولويات كانت به كار كانت جارتي ترخروا ترتيب كان بشيوازي به الله لسرو هم يا نوبيت لسرو هم حز كان توبي لسرو هم آوات كانت توبي لسرو دنياته توبي منصبته تو من تو تو عليه الله, الله أكبر خالص سرو هم ئەک بڕ ئەو لە ویاتەکان ئاوادابێژمەوە جا ئەگەری ئینسانێک بەم شێوازە گوێ لە باننگ بگرێت کە ئەمە ئاگاداریەکی خواییە ئاگات لێ بێ لا نەدەیت احتیماماتت لێ تێک نەچێ حەزەکانت بەرە و خراپە نەتبا خدا چۆن شتەکەی بۆ ترەرتیب کردووی ئاوا بڕۆ باند بێژەکەی دەنگێکی خۆش بێت ام چند چنده کاری گری لسه درسته